بەڕێزان سڵاوتان لێبێت. گفتوگۆی ئەم جارەمان تایبەتە بە قسەکردن لەسەر بوارێکی هەستیار کە لە هەموو کاتێک زیاتر لە ئەمڕۆدا بۆ ئێمەی کورد پێویستە. تایبەتە بە شیکردنەوەی چەمکێک کە بەداخەوە نامۆیە لە ناو کولتووری سیاسی و فەرهەنگی کۆمەڵاتیماندا. تایبەتە بە بوارێک کە زۆر جار ناوێکە و گەمە و بازیچەیەک بووە بە دەستی سیاسییەکانی ئەم وڵاتەوە. بوارێک کە هەر لە قۆناغی سەرەتاییەوە ئێمەی فێر ناکەن و نەبووە بە هەڵسوکەوت و ئەخلاقی ڕۆژانەی تاک بە تاکمان. هاوکات ئەو چەمکە نامۆ و بێ کەسەش ئاشتییە. بەڵام کام ئاشتی؟ ئاشتییەک کە پشت بە بڕوا و لۆجیک و بەرپرسیاری ببەستێت یان تەنیا سازانی چەند سەرکردەیەک بێت و هیچی تر؟ ئاشتییەک ئاشتییەک کە قووڵ و دوورخایەن و ستراتیژی بێت یان تەنیا تەکتیکێکی کاتی و بێ بنەمای ئەخلاقی و یاسایی بێت؟ ئاشتییەک کە چارەسەری قەیرانەکان بکات یاخود بمانهێڵێتەوە لە دۆخی چەقبەستن و دواکەوتوویی و نیگەرانی و بێدادیدا؟ ئاشتییەک کە بە کوشتن و ناشتنی خیلاف کۆتایی بێت یان ئاشتییەک کە خیلافەکانی تیادا پەروەردە بکەین و پڕ ڕەنگی بکەین نەک بێ ڕەنگ؟ ئاشتییەک کە چارەسەری کێشەکانی تێدا بکەین یان ئاشتییەک کە کێشەکانی تیادا وەلا بنێین و دوای بخەین تا ڕۆژێکی تر و کاتێکی تر و لە دۆخێکی تردا بە نەوەیکی تری کورددا ئەتەقنەوە؟ ئاشتییەک کە هەر بۆ و بۆ هەواڵەکانی مێدیا بێت یان ئاشتییەک کە مێدیاش مەحکوم بکات بە ئاشتیخوازی؟ بینەرانی بەڕێز و خۆشەویست دووبارە سڵاوتان لێبێ من بابەتی گفتوگۆی ئەم جارەمانە بۆ ئەم مەبەستە نوێنەری سەرجەم لیست و لایەنەکان بەداخەوە کە کۆمەڵی ئیسلامی لەسەر لەبەر ئیشکالێکی دیکۆرەکەم جێگەیان نەبووە لەسەر مێزی بەرنامەکە، بەڵام چەند نوێنەرێکیان لە میوانانی تری ئامادەبووە ئامادەن هەموویان لێرەن، ئێستە گوێ لە دایالۆگی ئەم جارەمان ئەگرین بزانین تاوەکو چەند نوێنەری کیان و لایەنە سیاسییەکانی کوردستان گەیشتوونەتە ئەو بڕوایی کە فعلەن ئاشتی سەروەری کۆی هەڵوێستەکانە. بەڕێزان بەخێربێن. ئەو میوانە بەڕێزانەش کە بانگێشتمان کردوون بەڕێزان جەعفەر ئیبراهیم ئەندامی مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستان، لەتیف شێ عومەر ئەندامی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان، ئەبوبەکر عەلی ئەندامی مەکتەبی سیاسی یەکگرتووی ئیسلامی کوردستان، عەدنان عوسمان ئەندام پارلەمان لەسەر لیستی بزوتنەوەی گۆڕان. دووبارە بەخێربێن. سەرەتاش لە بەڕێز کاک ئەبوبەکرەوە دەست پێ ئەکەم، ئەمەوێ بەڕاستی لەسەر چەمکی ئاشتی و مەفهوم و واتا قوڵەکانی ئاشتی هەڵوێستەیە بکەین، چۆن لە ئاشتی تێبگەین لە زاری سیاسییەکانی ئەم وڵاتەوە؟ بەڵێ. بە ناوی خوای گەورە و میهرەبان. خوای سەلام، خوای ئاشتی. پێم وایە من سەرەتا کە باز لە چەمکی ئاشتی بکەین پێش هەموو شتێ ئەبێ باز لە بیناکردنەوەی ئەم چەمکە بکەین لە ناو فەرهەنگی سیاسی و کۆمەڵایەتی و فکری ئێمەیە چونکە مەگەر ئێمە بێت و بڕوانینە کولتوری کۆمەڵاتی ئێمە بە بڕای من کەمتر باز لە ئاشتی هەیە ئەوەی باز لە ئاشتەوایی هەیە بە مانا کۆمەڵایەتیە سنووردارەکەی یعنی ئێمە ئاشتی بەو مانایی کە لە کۆمەڵگایەکی ئاڵۆز و هاوچەرخی تازەیە کۆمەڵگایەک کە لە چوارچێوەی مۆدێلی دەوڵەت نەتەوەیە کە جیاوازی سیاسی و فکری تیایە، کە کۆمەڵگای مەدەنی تیایە، پارتی سیاسی تیایە، قانونی تیایە بە مانا هاوچەرخەکەی، دەرهاویشتەی ژیانی تازەی تیایە، ئاشتی بەم مانایە وەک فەزیلەتێکی سیاسی، وەک فەزیلەتێکی فکری، وەک فەزیلەتێکی فەزای گشتی، بەم مانایە کەمتر ئاشتی لە فەرهەنگی فکری و لە ناوەندی فکری و ڕۆشنبیری و سیاسی ئێمەیە مەترەحە. بۆیە پێش هەموو شتێک ئەبێت تێگەیشتنی خۆمان بۆ ناوەڕۆکی چەمکی ئاشتی ڕوونکەینەوە و بینای چەمکەکە بە جۆرێ بکەینەوە کە بتوانێت ئەرکە ئەخلاقی و فکری و سیاسی و کۆمەڵایەتیەکانی لە کۆمەڵگا جوان جێبەجێ بکات. بێگومان ئەم چەمکەش بینا ناکرێتەوە ئیلا ئەوە نەبێ ئێمە لە چوارچێوەی کۆمەڵشتا تێیبگەین. پەیوەندی ئەم چەمکە بە بە سیستمی جارێ بەر لە پەیوەندییەکانی بە بوارەکانی ترەوە چەمکەکە خۆی چۆن شرۆڤە ئەکەن؟ من ئاشتی پێم وایە یەعنی چی؟ بڵێ چەمکەکە فەزیلەتێکی ئەخلاقی و فکری و سیاسی و کۆمەڵایەتییە، یەکێکە لە پێداویستییەکانی ژیانێکی ئاسایی و هاوسەنگی مرۆڤایەتی یا بە مانایەکی تر ئەبێ ئەو چوارچێوەیە بێ کە زەمینە خۆشکا بۆ ژیانێکی ئاسیایی و پێکەوە ژیانێکی بۆ وەبەیەکەوە هەڵکردنی لایەنە جیاوازەکان لە کۆمەڵگایەکا بە جۆرێک کە هوشیار بن بە ئامانجە هاوبەشەکانی خۆیا و لەگەڵێکا بتوانن بژین لەگەڵ پارێزگاری کردن لە تایبەتمەندەکانی خۆیا بۆی کۆمەڵگا بچێتە دۆخی خۆشگوزەرانی و هاوسەنگە ناوەکەکانی تێکنەچێ و ناکۆکیەکانی بە شێوەیەکی خوێناوی و ئازاربەخش نەتەقنەوە. بەڵێ سپاس. بەڕێزان ئەمە دیدی کاک ئەبوبەکر عەلی بوو وەکو نوێنەری یەکگرتووی ئیسلامی کوردستان لەسەر مێزی بەرنامەکەمان بزانین بەڕێز کاک عەدنان عوسمان هەم وەکو کەسێکی چالاک لە بواری سیاسیدا وەکو هەڵسوڕاوێکی بزوتنەوەی گۆڕان هاوکات وەکو پەرلەمانتارێک چۆن شرۆڤەی ئاشتی بۆ خەڵکی کوردستان و نەوەی نوێ ئەکەیت؟ وەڵا بە گوێرەی ئەو هەموو لەقەبانە بێ بێ نەختێک زیاتر قسەی لەسەر بکەم. من ینی گەر کورت کورتی کەمەوە ناتوانم تاریفێک بۆ وشەی ئاشتی بکەم بە تەنها ئەوەی کە زۆر گرنگە بەلای منەوە ئاشتی کۆمەڵایەتیە و پێم وایە ئەوە ئەو لافیتە گەورەیە کە ئێمە توانین لە چوارچێوەی ئاشتی کۆمەڵایەتیە قسە لە کێشەکان بکەین لە ناکۆکیەکان بکەین و قسە لەسەر خاڵە هاوبەشەکانیش بکەین و پێم وایە ئاشتی کۆمەڵایەتیش تێگەیشتنمان بۆ ئاشتی کۆمەڵایەتی کە من ئاشتی کۆمەڵایەتیش تەنها بە دوو وشە تاریفەکەم ئەویش یەکێتی دژەکانە واتە کۆمەڵگا دەبێتە وەحدەیەک بەوتەقەیەک بۆ ئەوەی دژەکان تیایدا ململانێیەکی هێمنانەی سلمیانەی خۆیان بکەن لە چوارچێوەی عورفا، لە چوارچێوەی دەستوورا، لە چوارچێوەی یاسا، لە چوارچێوەی بەرژەوەندێ باڵاکانی کۆمەڵگا، هەموو کۆمەڵگا نەک بەرژەوەندێ باڵاکانی حزبێکی ئەم سیاسی یان دژایەتییەوە ڕابەرێکی. فەرمووتان لە پێناوی چییە؟ ئەمە لە پێناوی ئەوەی کە تۆ با بڵێین لە پێناوی ئاشتی کۆمەڵایەتییە و پێم وایە تێگەیشتن لە ئاشتی کۆمەڵایەتی دەتباتەوەی کە تێگەیشتنێکی ڕوونت هەبێت بۆ ململانێکردنی دژەکان و پێکەوە هەڵکردنی دژەکان و ئەو سراعە ئەو سراعە ئایدۆلۆژییە ئەو سراعە سیاسییەی کە لە نێوانی دژەکانا دروست دەبێت لە چوارچێوەی عورفێکا وەک باسم کرد یا لە چوارچێوەی یاسایەکا یا لە چوارچێوەی بەرژەوەندیە باڵاکانی خودی کۆمەڵگاکە بۆیە ئاشتی بە تەنهایی من پێم وایە ئاشتیەکانی تر ئاشتی سیاسی ئاشتی لایەنە سیاسیەکان حزبیەکان هەموو ئەوانە تر هەمووی لە ناو ئاشتی کۆمەڵایەتیە کۆبێتەوە و ئەو ئاشتیە کۆمەڵایەتیش لە ڕاستیدا دەبێتە بناغەیەکی گەورە بۆ ئەوەی ئێمە جیاوازیەکان کاڵ نەکەینەوە، جیاوازیەکان پەرە پێ بدەین، چونکە پێشکەوتنی کۆمەڵگای ئێمە لە بوونی جیاوازیە، لە بوونی کەواتە خیلافی ئاشتی ڕەئی. سیاسی بەرهەمی هەزمکردنی ئاشتی کۆمەڵاتیە؟ بەڵێ بەدڵنیا تێگەیشتنە لە ئاشتی کۆمەڵایەتی. ئاشتی کۆمەڵایەتی دەبێ بکرێتە بنەمایەکی گەورە و ئاشتی کۆمەڵایەتیش دەبێ ئەو لافیتەیە بێ کە ئێمە ئێمەی لە ژیانا کۆکەوێتەوە، بەڵام ئەو لافی ئاشتی کۆمەڵایەتیە دیارە من تێگەیشتنی جیاوازم بۆ بۆ ئەدەبیاتێکی دوور و درێژی کوردی هەیە لە مەوزوعی ئاشتیدا کە پێی وایە ئاشتی واتە سڕینەوەی جیاوازیەکان، ئاشتی واتە تەبایی و برایەتی و یەکگرتوویی و یەکڕیزی و یەکدەنگ و ئەم شتانە، نەخێر ئاشتی ئەوە نیە لە ڕاستیدا، نەخێر ئاشتی ئەوەیە کە بتوانین هەموو ئەو نایەکڕیزییە، ئەو ئەو هەموو دەنگە جیاوازە، ئەو هەموو ڕەنگە جیاوازە، ئەو هەموو ئیجتیهادە جیاوازە لە لە هەمووی کۆکەینەوە و بە گوێرەی عورف و دەستوورێک و یاسایەک و بەرژەوەندییەکانی کۆمەڵگاکە بتوانین ململانێیەکی هێمنانە، سیاسیانە ئەوانەی بکەین و ئەمەیش هەمووی لە خزمەتی گەشەدان بە کۆمەڵگاکە و لە خزمەتی سلمی ئیجتماعیدا دەبێت لە بەڕێز کۆتاییدا. عەدنان عوسمان، بەڕێزتان ئاشتیتان پۆڵێن کرد بۆ دوو ئاست، ئاشتی کۆمەڵایەتی کە ئینعیکاسی ئاشتی سیاسی ئەکاتەوە یا دەرهاویشتەی ئاشتی سیاسی لێ ئەکەوێتەوە. پێت وایە ئێستا لە کوردستاندا کامیانە فەزای سیاسییە مەعنا ئەیا بە ئاشتی کۆمەڵایەتی یا فەزای کۆمەڵایەتییە مەعنا ئەیا بە ئاشتی ئێمە سیاسی؟ ئێمە هێشتا ئەوەی کە من دەیڵێم ئاشتیە کۆمەڵایەتیەکەمان نییە لە ڕاستیدا و ئەوەیش ڕاست کەمەوە کە هەموو ئاشتیەکانی تر ڕەنگدانەوەی ئاشتی کۆمەڵایەتی ڕەنگدانەوەی تێگەیشتنە لە ئاشتی کۆمەڵایەتی لە سلبی ئیجتماعی لە کۆمەڵگاکە لە ڕاستیدا ئەوەی کە ئێستاکە هەیە ئەوەیە کە ئاشتی کۆمەڵایەتی بووە بە قوربانیەکی گەورەی ململانێ سیاسیەکان و نەبوونی تێگەیشتنێک بۆ ئاشتی کۆمەڵایەتی وای کردووە کە ئاشتیە سیاسیەکانی ئێمەش بە ئاقارێکە بڕوا یا ئەوەیە کە تێکەڵ بین و ئیتفاقی ستراتیژی و یەکڕیز و بەم قسانە کە من ڕەخنەم لێی هەیە و یا ئەوەیە کە ئێمە بەرامبەر بە یەک توندوتیژ بین و توندڕەو بین و یعنی با بڵێن محاورێک نەبێت کە بتوانین لەسەری کۆک بین یا محاورێک نەبێت کە نزیکمان کاتەوە لە یەکتری و دوورمان خاتەوە لە یەکتری لە چوارچێوەیەکە لە چوارچێوەی ئوسولێکدا بۆیە لە ڕاستیدا ئەوەی کە قوربانیە ئاشتی کۆمەڵایەتیە و ئەوەی کە ئێستا ئیشیشی لەسەر کرێ لەبەرئەوەی تاریفێکی ڕوون بۆ ئاشتی کۆمەڵایەتیە نیە ئاشتیە ئەتوانم بڵێم نەزۆکە سیاسیەکەیە. زۆر سپاس بۆ بەڕێزتان بەڕێز شێخ لەتیف ئەندامی سەرکردایەتی یەکێتی نیشتمانی کوردستان دید و تێگەیشتنی ئێوە وەکو حیزبەکەتان و جەنابت کە بە نوێنەرایەتی حیزبەکەت لەسەر مێزی ئەم دیالۆگەی لەسەر ئاشتی دید و تێگەیشتنتان بۆ مەفهومی ئاشتی چییە؟ بەڵێ بەبێ قوڵبوونەوە بە مەفاهیمی فەلسەفی و ئەوەی ئاشتیە بە زمانی سادە ئاشتی لە پێم وایە ئەسڵی ژیانە ئەسڵی پەیوەندەکانە لە نێوان مرۆڤەکانە ئەوەی کە مێژووی ئاشتی و ژیانی ئاشتی لە نێوان مرۆڤەکانە درێژ بووە ئەوەنگە مێژووی توندوتیژی و بەرێککەوتن درێژ نەبووە ئاشتی وەختێک گێتە دی نەوەک لار کۆمەلگای ئێمە لە هەموو کۆمەلگایەکە بەجیا لەوەی چەند پێشکەوتوە چەند پێشکەوتو نییە ئەو کاتەی سنووری ماف و ئازادیەکان لە ڕێگەی دەستوورەوە، لە ڕێگەی یاساکانەوە، لە ڕێگەی کلتوری دیموکراتیەوە دیاری بکرێ و جیاوازەکان، ڕەنگە جیاوازەکان، دەنگە جیاوازەکان، پێکهاتە جیاوازە نەتەوەیی و ئایینی و سیاسی و کۆمەڵایەتیەکان، تاکەکان بتوانن جیاوازیەکانی خۆیان ممارەسە بکەن بەبێ ئەوەی بەر ئەوی بکەو بەر ئەوانی کە بکەون و ئاشتی خۆی لە پرۆسەیەکە کە کۆکردنەوەیکی داهێنەرانەی جیاوازەکانە و پارێزەری مافی کەمینەکانە لە ناو کۆی کۆمەڵگایە و پێم وایە لە سەرو هەموو شتێکەوە بۆ ئەوەی ئاشتیەکی درێژخایەن هەبێ و ئیدامەی هەبێ موساتی دیموکراسی کە پشتەستورە بە دەستور و ئەتوانێ کە لێک تێگەیشتن دیالۆگ، یەکتر قبوڵکردن بکا بە کلتورێک لە ناو خەڵک و لە ناو تاکان و لە ناو گروپەکانا، ئەوە بەو شێوەیە ئاشتی مسۆگەر ئەبێ لە ناو کۆمەڵە. بەڵێ بەڕێز کاک جەعفەر ئیبراهیم ئەندامی مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستان لەسەر قسەی برادەران و هاوکات دید و تێگەیشتنی خۆتان و پارتەکەتان بۆ چەمکی ئاشتی بەتایبەت ئاشتی سیاسی و ڕەبتی بە ئاشتی کۆمەڵاتیەوە لەم قۆناغەدا چییە؟ لە سەرەتاوە دەستخۆشیتان لێ دەکەم بۆ ئەم مێزگەردە و ئینشاءاللە NRT هەمیشە لە پێشەوە بیت و ئەو پەیامەی ڕۆژنەمەوانی پیرۆز هەمیشە گەشە بکات لە هەرێمی کوردستان. خۆی من دەمەوێت ئەوە بڵێم بەڕاستی دیارە لێرەدا مەسلەی خلاف و اختلاف نییە مەسلەی ئەوەیە کە باسی ئاشتی دەکەین وا تێدەگەین شەڕ هەیە وا تێدەگەین یان بەڕاستی خۆ لە مەسەلە ئاشتی کە بێت وەکو ئاشتی باسی ئاشتی بکەی بەرامبەر ئاشتی واتە شەڕ لە شوێنێک شەڕ هەبیت باسی ئاشتی دەکرێت بەڵام لە شوێنێک ناکۆکیەکان هەبێن باسی ئاشتەوایی دەکرێت یعنی سەلام بە زمانی عەربی جیاوازی هەیە لە ناو سلم السلم الأهلی لێرەدا حەز دەکەم وا بۆ بچین ئەو هەردوو دیدەی مێژوویی بۆ ئاشتی بەڕاستی دیدەی کە دەلێم ناکۆکی لەسەریان هەیە من خۆم لەگەل ئەوەمە سروشتی بەشەر وا دروست بووە خوا وای داوە و بەشەریەت وا هاتووە لە ئاشتی دەستی پێ کردووە کۆمەلگای بەشەریە لە ئاشتی دەست پێ کردووە دوای ناکۆکیەکان پەیدا بووینەوە دیدەیەکی تر هەیە پێچەوانەی ئەمە دەلێتن بەشەر تەواوکەری ئەو سروشتەی ناکۆکیەکانە لە ناو سروشتدا دوا بۆ ناو کۆمەلگای بەشەریدا من وا بیر ناکەمەوە هەیە قسە لەسەر دەکرێت و مەدرسایەکی ئەمە لە مەدرسێکی فەلسەفیە کە کۆمەلگای بەشەری هەمان لاساییکردنی کۆمەلگای سروشتیە کە لەوێ سراع بەشەکە لە ژیان کە کۆمەڵگای بەشەری بە قەناعەتیم بە دیدەی من، من وا بۆ دەچم لە ڕوانگەی ئەخلاقی و سیاسی و فەلسەفی کە کۆمەڵگای بەشەری دایک سەرپەرشتی دەکرد لە سەرەتا و دایک ئاشتی لە دایک و لەو کۆمەڵگادا شتێکی سروشتی بوو. کەی ناکۆکیەکان دەستی پێ کرد؟ کە مەسڵەحەتی خاس بەرژەوەندیەکان پەیدا بوون و لەو کاتەی بەرژەوەندی پەیدا بوون ئەوش مەسلێکی سروشتیە چونکە ئیختلافی ئیختلاف هەیە و خلاف هەیە ئیختلاف خوا ناوچەیەکی دەولەمەندی دایە ناوچەیەکی هەژاری دایە یەکی بە توانای دایە یەکی تر توانای کەمە لەوێدا ئەو ئیختلافە ئەو ئیختلافات بەشەکە لە سروشت زۆر باشە. لێرەدا دەمەوێت بەس ئەوە تەواوی کەم حەقات لێرەدا کە کە باس لەوە دەکرێت و دوور کەوین لەو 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 چەمکانە بێین بۆ ئێستا بۆ ژیانی ئێمە تەسەور دەکەم مەسەلەی ئاشتی تحصیل حاصلە یعنی کۆمەڵگایەک بێ ئاشتی ناتوانانی باسی هیچ مەسلەی ناتوانانی باسی ئازادی بکەی و لەوێدا کە باسی ئاشتی دەکەین دەبێت هەمیشە هەمیشە باسی دادپەروەری بکەین دادپەروەری واتە ئەو ناکۆکی لە بەرژەوەندیەکان کە بەرژەوەندی گرفت لە بەرژەوەندەکان پەیدا دەبیت هەیە لە زیاد لە بەرژەوەندی خۆ بەدەستەوە دێنیت و تەعدا لە بەرژەوەندی خەلکی تر دەگە لەوێ ئەو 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 سیراعە پەیدا دەبیت تەسیل لەسەر ئاشتیش دەکەت تەئسیر لەسەر ئاشتەوایش دەکەتن. زۆر باشە هەردوو ئەم بەخشیە پێکەوە ڕات دەگرم بەلێ. مەفهومەکە گەیشتووە بەڵام ئێستا ڕەنگە ئەگەر ئەجنەبیەک ئەم بەرنامەی بۆ تۆمار بکەی یا ئێستا بە ڕێکەوت لە ماڵێک دانیشتبێ و پشکێک کوردی بزانێ ئەڵێ باشە ئەم سیاسیە ئاشتی خوازانەی کورد کە لەسەر ئەم مێزە لە دکتۆرێکی زانکۆ لە بواری سۆسیۆلۆجیدا لە کۆمەڵناسێک لە سایکۆلۆژیستێک جوانتر تەعریفی ئاشتیەکەن بۆ لە سلوکی سیاسی و لە پێکدادانەکەی خۆیاندا گەیشتوونەتە ناکۆکی و ناتەبایی و ڕەشکردنی یەکتر و بێ ماناکردن و بێ حورمەتکردنی مێژووی سیاسی یەکتر، بۆ ئەمە وەڵامت چییە؟ ئەوجا قسە قسەی منە لێرەدا بەراستی لەوە دەست پێ دەکەم کە لە مانشێتەکە وشەک هاتووە هەر لە مانشێت هاتووە کە ئاشتی لە ناو کۆمەڵگای ئێمە نامۆیە بەڕاستی ڕەخنەم لەو لەو وشە هەیە ئاشتی لەناو کۆمەڵگای ئێمەدا ئەوە ئەوە ژیانە، ژیانی خەلکی ئێمەیە، کۆمەڵگای ئێمەیە، تاکی ئێمەیە. ئێمە لە کوردستان ئاشتیمان هەیە، بەس ئاشتەوەیمان لەوێ نوقسانمانە، کەممان هەیە. لێرەدا باسی ئەوەتان کردووە، بەڕاستیش کۆمەڵگای ئێمە ئاواتی ئاشتی و بە ئاشتی بژیت. ئەمە کێ شەڕی وەڵامی بەسەر ئێمەدا پرسیارەکەی من سەپاندووە؟ نییە، من ئەمبەخشیت. ئەوجا ئەوجا زانی چۆنە؟ تۆ باسی ئەوە دەکەی کە ئێمە باش لە ئاشتی بگەین. بۆ لە ڕەفتاردا ئێمە گرفتی ترمان هەنە؟ ئێمە گرفتی ئاشتیمان نییە، ئێمە گرفتی ئاشتەواییمان هەیە، ئێمە ئەو خیلافەی هەمانە لەسەر ئەو بەڵام هەست ئیختلافاکانی ترە. ناکەی ئەمە گەمەیەکی زمانەوانییە جەنابت لەگەڵ منەی کەی ئاشتی و ئاشتەوایی و پرسیارەکەی من زیاتر زۆر ڕوون و وازحە ئێوە هەر کەسێک لە ئێوە ئێستا گەر کەسێک لە دەرەوەی ڕووداوەکانی کوردستان لە دەرەوەی شەتڕەنجەکە لە دەرەوەی گەمە سیاسییەکانی ناو ساحەی سیاسی کوردستان سەیری تەعریف و تێگەیشتنەکانتان بکا بۆ ئاشتی هەر یەکێک لە ئێوە تەعریفی زۆر جوان و نەرمونیان ئەکەن ماشەڵا هەمووتان ئەڵێی پەپولەن یەعنی بەڵام مەبەستم ئەوەیە لەسەر ساحەی سیاسی کوردستان بۆ ئەم تەعریفە جوانانەتان بۆ لە کێبڕکێ و ململانێ و خیلافەکانتانا ئەم سلوکە ڕەنگدانەوەی نییە پرسیارەکەم حەزەکەم جەنابت بەشی خۆ وەڵامم بەیتەوە پرسیارەکە بۆ من ئەوانیشە نەک من بەس بۆ بالضبط پارتی دیموکراتی نا نا من کوردستان. بالضبط باسی ئەوە دەکەم ئاشتیمان ئاشتیمان بەدەستەوە ئێناوە لە بەدەستەوە ئێنە دوای خەباتێکی دوور و درێژی کومەڵگای ئێمە ئاشتیمان بەدەستەوە ئێناوە لە 91 ڕۆژی ئەوە بوو کە تۆ ئاشتی بکەی بە ژیانی خەلکی کوردستان دواترش ئەو گرفتانەی لە هەرێمی کوردستان دروست بوونە دواتر بە ئاشتی چارەسەرمان کردووە سەلماندوومانە کە کۆمەڵگای ئێمە نەک قسە دەکەن لەسەر ئاشتی بەلکو دەتوانیت ئاشتی ئاشتی بکەت بە ژیانی خەلکی کوردستان و ئەمەی ئێمە دەلێن بڕۆ مێژووی سیاسی وڵاتانی لە هەرێمی کوردستان و عێراق و دنیا بخوێنە دەبینی ئەو قسەی ئێمە دەکەین تەنیا گەمە نییە ئەوە نەک ئاشتی بۆ منە بە تەنیا ئاشتی بۆ منە بۆ تۆیش بۆ کۆمەلگای ئێمە لەبەرەوە لێرەدا مەسەلە سیاست و وشە نییە چۆن وشەکان ڕێز بکەینەوە بەلکو ئەوەیە کە هیچ کۆمەلگایەکی مرواتی تو ناتوانی باسی هیچ پێشکەوتنێک بکەی، ژیان بکەی، دادپەروەی بکەی بێ ئەوەی تۆ ئەو ئاشتەواییە بکەی بە حەقت، کەواتە بکەی بە ئێمە دەستوور، بکەی ئێمە بە یاسا. کەواتە ئێمە لە دوای 91ەوە بە پێی تەحلیل و شیکارییەکانی جەنابت بێ ئێمە ئەزموونێکی جوانی ئاشتیخوازیمان پێشکەش بە کۆمەڵگاکەمان و بە دنیای سیاسەت و بە دۆستەکانمان کردووە لە دەرەوەی کوردستان؟ من بە دلیایی دەلێم بەلێ. زۆر سپاس بۆ بەڕێزتان. بەڕێزتان لەسەر وەڵامی پرسیارەکەم قسەتان چییە؟ قسەکانتان جوانن بەڵام سراعەکانتان لە قسەکانتان توندترن، ئەوەی کە ڕەنگدانەوەی هەیە لە مێدیاکانی هەمووتانا بۆ؟ ڕاستەکەی من نەرمێ و بێم و جوابی وەڵامی پرسیارەکەت بەمەوە پێش بێمە سەر ئەو فەقرەی تر کەوتت پێم وایە کە دوای تێپەڕانی قۆناغی شەڕی ناوخۆ هەم حیزبە سیاسەکانی کوردستان وەم خەڵکی کوردستان و جەماوەرەکەشی و تاکتاکەشی دەرسێکی وا قورس و گەورە و خوێناوی وەرگرت کە جارێکی کە زۆر بە زەحمەت بگەڕێتەوە سەر ئەو ڕێگایە و زۆر لە ئەجێندەی خەڵکە و لە ئەجێندەی زۆربەی زۆری حیزبە سیاسەکانەوە هیوادارم لە هەموویانەوە بێ ئەسڵەن شتێک نەبێ بە ناوی گەڕانەوە بۆ شەڕ گەڕانەوە بۆ توندوتیژی ئەمەنگ ئەم میلەتی ئێمەوەنگە حیزبە سیاسەکان و تێکۆشەکانی شی دەستیان پێ چزاوە و پێشم وایە ئەم قۆناغە سەختەی لەم چەند مانگەی ئەخیرا تێمان پەڕان و بە سەرکەوتوویی تێمان پەڕان کە خەڵک بەرێک نەکەوت، حیزبە سیاسیەکان بەریەک نەکەوتن، ئاشتەوایی کۆمەڵایەتی، ئاشتی نەکەوتە خەتەرەوە و ئەوە دەلالەتی ئەوەیە خەڵکی کوردستان جارێکی کە نایەوێت و لەگەڵ ئەوە نییە و هەرگیز ناگەڕێتەوە بۆ شەڕ و پێکدادان و توندوتیژی. ئەمە هیچ مەعنای ئەوە نییە کە ئەم ئاشتە سیاسیەی من باسیەکەم شۆڕ بۆتەوە بۆ ناو پەروەردەی گەنجەکان، شۆڕ بۆتەوە بۆ ناو موئەسساتی پەروەردەیمان، شۆڕ بۆتەوە بۆ ناو موئەسساتەکان، موئەسساتی حکوومەتی خۆمان، بۆ ناو فکری هەموو کەسێکمان، بەڵام وەکو غەریزەیەک خەڵکی کوردستان لەوە گەیشتووە هەموو ڕێگەیەک بگرێتە دەر، چەند دوور و درێژ بێ، چەند هیلاککەر بێ، بەڵام جارێکیکە دەستی بە شەڕ و بە پێکدادان و بە توندتیژیا کەواتە ئەو نەچزێتەوە. میکانیزمانەی کە لە کاتی هەڵاوسانی ناڕەزایەکانی کوردستان و پێکدادانی دیدی جیاوازی لایەنە کێبڕکێکارەکانی ناو ساحەی سیاسیدا هاتە ئارا و ئەگەری لەدەست دەرچوون و هەیەجان و شڵەژان و ئەوەی هەبوو. کەواتە جەنابت پێت وایە حیزبە کوردییەکان بەو پەڕی حەکیمانە و بە باشترین نەهج و میتۆد توانیویانە ئاشتی سەقامگیر بکەن؟ من پێم وانیە کەس بتوانێت بڵێ بەو پەڕی حەکیمیانە کراوە، ئەوە بۆ تەریخ بەجێ بێڵین، بەس پێم وایە ئەنجامەکەی ئەوەی کە لەو قۆناغە دەرچووین و گەیشتنە ئەوەی جارێکیکە لەسەر مێز دابنیشین و گوێ بۆ یەک بگرین و بە سەبرێکی شۆڕشگێڕانە و گوێ بۆ یەکتر و بۆ دید و بۆچوونەکانی یەک بگرین و سەرەتایەکی سازان و سەرەتایەکی متمانە دروستکردن دروست بکەینەوە بەبێ ئەوەی کە شەڕێک دروست بێتەوە ئەمە بۆ خۆی هەج لایەک کردبێتی هەموو لایەنەکان کردبێتی هەرێکە بە بەشی خۆی. پێم وایە بڕیارێکی حەکیمانە بوو. زۆر سپاس بەڕێز ئەبوبەکر. قسەکانی جەنابی بەڕێزتان زیاتر باسی ئەوتان ئەکرد کە بە کۆمەڵە دەستەواژەی لەمەی من ناسک و نەرمونیانتر کە یەڵێم فەزیلەتێکی فکری ئەخلاقی سیاسیە ئاشتی ڕۆحی پێکەوە ژیانە ئەوە ئەوەیە کاتێکی زۆرم مایتە ناتوانم هەمووی دووبارە بکەمەوە بەڵام وەڵامی پرسیارەکەم کە ئەوەندە جوان شرۆڤەی ئاشتیەکەن لە ساحەی سیاسی کوردستاندا بۆ وا ئاشتی خواز دەرناکەون؟ بەڵێ ئەگە سەرەتا با باسی خۆمان نەگەی چکمێ مار یەکەم جار هەر ئاشتی خواز یعنی ڕاستگۆ بن لەگەڵ ئەو دروشمی هەڵمان کردو ئەخر ئێستا هەموو شتان بەڵام باسی کوردستان گشتەکەەوە ئەڵێ ئێوە ئۆپۆزیسیۆن باسی گشتیەکەین باسی هەموو کوردستانەکەین من پێم وایە ئاشتی ئەبێ بناغەیەکی هەبێ ئەبێ سەرچاوەیەکە بێ ڕەگ و ڕیشەکانی درەختی ئاشتی ژیان و سەوزایی و بەردەوامی لێوەرگێ ئەو ئەو ڕەگ و درەخت و ڕیشانەش بریتە لە نەمانی حقد و کینە و بوغز لە وڵاتێکە، بوونی دادپەروەری، بوونی یاسایەک کە یەکسانی بۆ ئینسانەکان دەستەبەر کا، بوونی تێگەیشتنێکی تازە لە ناسیونالیزم، گواستنەوە لە سیراعەوە بۆ کێبڕکێی سیاسی، کۆمەڵگای ئێمە یەعنی کۆمەڵ لەم دەستەواژانە، بوونی لانی کەمی ژیانێکی ئابڕوومەندانە بۆ باشە ئەمە دانیشتوانی ئەو تەعریف ئەمە کۆمەڵگایە. تەعریف کردنەوەی ئاشتییە بۆ منیەکەی یان جوابی پرسیارەکەمە؟ نا من من جوابی پرسیار پرسیارەکەت هێشتا جوابی پرسیارەکەتم باش. نەداوەتەوە. یانی لە ناو کۆمەڵگا ئێمە کۆمەڵێ ئیشکالیەتمان هەیە. ئێمە پاشخانێکی ئایدۆلۆژی توندمان هەیە زۆربەی هەرە زۆرمان ئێمە زۆربەی حیزبەکانمان لە سایەی جەنگی ساردا دروست بووە ئایدۆلۆژیەکان ڕادیکاڵ بوون توند بوون کەمتر باز لەوە بووە کە کۆمەڵی ئایدۆلۆژیا و فکر و ڕێباز بەیەکەوە بژین ئەوەندەی کە بێجگە لە ئەوەندەی کە ئایدۆلۆژایەک تەماحی داگیرکردنی کۆمەڵگای هەبووە یاخو لە لە سەنگەرەکانی مقاومەت و بەرگریا بووە یعنی زۆر لە مەفاهیم و پێگەشتن و شخصیت و سایکۆلۆژیای سیاسەکانی ئێمە لە سەنگەری بەرگریا بەرامبەر بە نەیارە نەتەوەییەکانی ئێمە یاخو بەداخەوە بەرامبەر بە یەکتر دروست بووە. کەواتە بوونی پاشخانی ئایدۆلۆژی کە زۆر جا لەگەڵ کەواتە نەگونجاوە. ئەمە تا ئێستاش سلوکی سیاسی هەمووتانە؟ نا مەرج نییە، من پێ دەڵێم کە ئەم سلوکە تەئسیری هەیە لە لاوەعی ئینسانەکانە لە کاتی بڕیاردانە. یەعنی تا ئێستا ئێمە حکوومەت نەبووە بەو چوارچێوەیە و بەو چوارچێوەی هەموومان بگرێتە خۆ، واتە لاوازی دامودەزگا نیشتیمانییەکان و دەستوورییەکان لە کۆمەڵگایە، لاوازی کولتووری سیاسی ئێمە کە تاکو ئێستا دیموکراسی نەبووە بە ئەو بەها ڕاستەقینەی هەموومان نەک پێوەی پابەند بین، بەڵکو بە ڕاستی بتوانین ڕەنگدانەوەی پرەنسیپەکانی بن، یەعنی ڕۆحی دیموکراسی لەسەر وەدەرنانی توندوتیژی توندوتیژیە لە کایەی سیاسیە. تا ئێستا ئەو نموونە باڵادەستی حیزبەی لە هەرێمی کوردستانی ئێمە هەیە بە بڕوای من زۆر خزمەت بە چەسپاندنی ئاشتی ناکا ئەو نموونەیە ئەو نموونەیە. تا ئێستا ئێمە لە ئیدارەکردنی سیراع و ململانێکانمان لە کۆمەڵێ بڕگەیا سەرکەوتوو نەبووین، یانی چونکم سەرەنجام ئاشتی بە چی دێتە کایەوە؟ ئیدارەکردنێکی عەقڵانی جیاوازەکان لە ناو کۆمەڵگایە، چۆن ئەم جیاوازانە بە بە گشتی جیاوازی بە شرۆڤەیەکەی یا ئەم جیاوازی بمێنی دانیشتنانەی نا دوایی نا بە مەبەستە؟ نا نا بە گشتی بە بەڵێ گشتی بەڵێ بەڵێ. ئەم جیاوازیانە بە جیاوازی بمێننەوە نەبن بە ناکۆکی و ئیدارەیەکی عەقڵانیان بکرێ، ئەوە یەکێ لە ئەرکەکانی دیموکراسی و سیستمی سیاسیە لەناو کۆمەڵ لەناو کۆمەڵگا چۆن خەڵک هەست کەن لانی کەمی دادپەروەری هەیە ئیحساسی ناعەدالەتی لەناو کۆمەڵگایا نەمێنێت چکم ئیحساسی ناعەدالەتی بغز و حقد و کین و ئەوانە دروست دەکا لە لەناو کۆمەڵگایەکە ئێمە ئەبێ بۆیە بینای کولتوری خۆمان بکەینەوە هەم لە تێگەیشتن بۆ چەمسی سیاسی هەم کولتوری سیاسی چوارچێوە دەستوریەکان و حکوومەت و ئەو دامەزراوانەی کە پێویستە چوارچێوەیەک دانێن بۆ کێبڕکێکانی ئێمە بۆ منافەسەی ئێمە بۆ بەیەکەوە ژیانی ئاشتی خوازی ئێمە ئەبێ ئەمانە بەهێز کەینەوە و جارێکی تریش ئاشتی پێناسە کەینەوە. ئاشتی مافە، ئاشتی پێویستیەکی ژیانی ئینسانیە، ئاشتی نیعمەتێکی خوایە، ئاشتی فەزیلەتێکی ئەخلاقیە، ئاشتی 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 یانی لەم چوارچێوەیە ئەو یاسایانەی دەریەکەین، ئەو بڕیارانەی دەریەکەین، ئەو ژیانی سیاسی حیزبی مومارەسەیەکەین، هەموو خزمەت بە قوڵکردنەوەی ئەم چەمکە بکە. بە مانایەکی تر یەعنی کۆمەڵێک گرەنتی و دەستەبەر لە زۆر کۆمەڵگای ئێمەیا دروست کەین کە هەستی دژە ئاشتی کەمترین پانتایی و توانای لەبەردا بمێنێ بۆ ئیدارەکردنی سپاس دەکەم گەمەکانی. دەرهێنەرەکەم وەڵا کاتت زۆر یاوەتێ بێ بمبەخشیت فەرموو بەڕێز کاک عەدنان عوسمان ئێوەش وەکو لایەنێکی دیاری ناو کێبڕکێی سیاسی کوردستان و توانم بڵێم بەشێکیش لە وروژێنەری خیلافە سیاسییەکانی کوردستان لە سەرەتاوە قسەکانتان وەکو هەموو ئەوانی تر تێگەیشتنتان زۆر تا ڕادەیەک زانستی و دروست بوو بۆ چەمکی ئاشتی، بەڵام لە وەڵامی ئەو پرسیارەما کە ئەڵێم تا چەند ئەمە لە سلوکی سیاسی و کردەوەی ڕۆژانە و تەختیەی ئیعلامی مێدیاکانی حیزبەکانا ڕەنگدانەوەی هەبووە وەڵامت چییە؟ وەڵاهی کاکە ڕەنج گیان من تاریفەکەم زۆر جیاواز بووە پێچەوانەوە و من پەپولانەیش قسەم نەکرد لە ڕاستیدا و ناشمەوێ پەپولانە قسە بکەم چونکە ئەوە زەرەرێکی گەورە لە پرۆسەی سیاسیە دات ئەمانەوێ واقعانە قسە بکەین جاتر تاریفەکان چۆنە نازانین پەپولێش. کائینێکی زۆر نەرمونیانە یان نا ئەو تاریفێک ئێمە پێمان داوە. قسەکەی من لەسەر ئەوە بوو کە ئاشتی کۆمەڵایەتی نییە لە کوردستاندا و ئەمە ئەمە دایکی کێشەکانە ئوم المەسائیبە لە ڕاستیدا کە ئاشتی کۆمەڵایەتی نەبوو لە کوردستاندا کە تعریفم کرد بۆ جەنابێت بۆ بینەران کە یعنی با بڵێن جۆرێک لە کەلتورێک نییە کەلتوری لێ لێک تێگەیشتن و یەکتر قبولکردن نییە بۆ یەکە ئەم کەلتورە نییە لە ئێستادا من ناتوانم وێنەیەکی ڕۆمانسی نەبوو ئاشتی بدەم نەبوو واقع ئێسای کوردستانی بدەم چونکە لە ئێستا ئەم لەحزەیە کە ئێمە دانیشتوین لەم بەرنامەیە ئەوەی کە زاڵە لە کەلتوری سیاسی ئێمە لە کەلتوری ڕۆشنبیری ئێمە و لە خیتابی ئیعلامی کە جەنابت گرنگە کەلتوری عنفە توندوتیژیە یەکتر قبول نەکردنە یەکتر سڕینەوەیە هەڵدانە بۆ بۆ ئەوەی هەموو جەبهەکان هەموو جەبهەکان و هەموو مناتەقەکان بە منافسەکە چۆڵکەیت خۆت بڕۆی هەموو داگیرکەی کە ئەوە ئەمە لەگەڵ ئەلفوبێی دیموکراسیا نایەتەوە، چونکە ململانێکردن لەگەڵ یەکتردا ئەوەیە کە سنوورەکان سنوورەکان ڕۆشنەکەیتەوە، سنووری من حزبێکی لیبراڵم، حزبێکی سۆسیال دیموکراتم، ئیسلامیم، کۆمۆنیستم، چەپم، ڕاستم، سنوورەکانی خۆت ئی نەکەی، بەڵام ئەوەی کە من بمەوێت سنوورەکانی ئەوەکەی تریش هەموو بسڕمەوە و بڕۆم هەموو جەبهەکانی داگیر کەم، هەموو ماڵ و مولکی داگیر بکەم، ماڵ و مولکی فکری ئەڵێم، ماڵ و مولکی سیاسی ئەڵێم، ئەمە ئەمە ئەم کەلتوورە هێشتا ماوە لە کوردستاندا، یانی ئەوەی کە ئێستا ئێمە بە بە فەزیلەی بزانین ئەگەر ئەو مستەڵەحە ئیستیعارە بکەم، دانیشتنە سەر مێز، هەموو خەڵکی کورد پێی دڵخۆشە دانیشتنە سەر مێز، ئەمە دیوێکی تری هەیە کە موسیبەتبارە. زۆر سپاست دەکەم. بینەرانی بەڕێز و خۆشەویست بزانین بۆچی دانیشتن لەسەر مێز ئەگەر بەس تەنیا دانیشتنێکی موجەڕەد بێ لەسەر مێز ئەمە شتێکی موسیبەتبارە وەکو بەڕێز عەدنان عوسمان ئەیڵێت بەڵام پاش ئەم ناوبڕە.